گەشتێک بەنێو شێعرەکانی شاعیری هەزناسک هۆگر ڕانزدەر. تۆ بە خۆمم شاد بکەوە، تۆ بە خۆمم شاد بکەوە، ساڵانێکە خۆمم بۆ نادۆزرێتەوە، خەریکە خۆرم ئاوا بێ هەموو شتێکم بیرچۆتەوە. تۆ بە خۆمم شاد بکەوە، ڕەنگە ئێستا زۆر نەما بێ دوا دڵۆپی پێچی تەمەن هەڵقوڕێنم، ڕەنگە بۆ ئەوە درەنگ بێ مۆمێکی تر داگیرسێنم. تۆ بە خۆمم شاد بکەوە، سەختە مرۆڤ لە نێو خۆیدا خۆی لێون بێ و لە نێو ئازار بتلێتەوە. تۆ بە خۆمم شاد بکەوە، بەڵکو تەمەن جارێکی تر چرۆی تازە بگرێتەوە. ئەو شەوانەی بە خەونمدا گوزەر دەکەی، حەز دەکەی ڕۆژ نەبێتەوە، حەز دەکەم ڕۆژەکانیشم ببن بە شەو تا بڵێ سەی نووری عاشقت لە چاومە بدرەوشێتەوە. من نەمویست بڕۆم پشت بکەمە خۆر، ڕووە و کڕێوە هەنگاو هەڵێنم. تۆ ڕوودوەرجێڕا جا چیم لەدەست دێ؟ من بە خوێن نووسیم ڕاز و بەڵێنم، بۆیە تا ماوم لە هەزری مندا هەر دەشنێیتەوە. نەرمە شەپۆڵت دێتە کەنارم، لە ئاست عەشقی تۆ من چۆن دەگۆڕێم کە ناوت هەردەم بێتە سەرجارم. چەند ڕۆژێکە هەوڵ دەدەم شێعرێک بنووسم بۆ جوانی، شێعرێک ئاونجی لێ بتچێ، شێعرێک پڕ بێ لە گۆرانی. هەرچەند دەکەم بۆم نانووسرێ، هەرچی دەکەم خەیاڵم هەر دەچێتەوە لای نیشتیمان، هەرچی دەکەم قوڵپی گریان گەروم دەگرێ لە تاو هاواری زارۆیان، هەرچی دەکەم هەر بێنازی نیشتیمانم دێتە بەرچاو، لە ناخەوە دەمتوێنتەوە. هەرچی دەکەم چاوەکانم خەویان دەزڕێ، برینێک کپ بێ یەکێکی تر دەکولێتەوە، یەکێکی تر دەکولێتەوە. خۆ کەس نەیتوانی هێندەی ڕۆحی تۆ پاییز بناسێ، سەرم سوڕماوە تۆ چۆن دڵت هات ئاواز و بڕۆی، پاییز و شەعر وا بێناز بکەی، ئیتر چێ خەمی مەرجی گەڵاکان بێختە کۆڵی خۆی. کەس گوێی لە دەنجی من هەیە، هیچ کەس هاوارم دەبیستێ، کەسێ نییە قومێ ئاوم داتێ و خوێن بەربوونی جەستەم ڕاگرێ و ئاگرم لێ دوورکاتەوە. هاوار وا دیارە ئەم جیهانە گوێچکەی کەڕە، هاوار خوایە
ئەی تۆ دەنجی من دەبیستی ئەی تۆ دەنجی من دەبیستی ئێوە فرمێسکی چاومانن ئێوە گوڵی بەرکەمەر و تاجی زێڕینی سەرسەر و چرای گەشی بەرهەیوان و خەندە و هیوا و ئاواتمانن ئێوە خۆری چاخێکی نوێن لە ڕۆژ ئاواوە هەڵاتن گەلێک ئێوەی پێشمەرگە بێ گومان نییە لەسەرکەوتن گومان نییە لەسەرکەوتن لەو ڕۆژەوەی ئەبینی تۆ بۆتە سایم دەرونی من وەگاستێرا دەتروسکێنێ غەریبێکی بێلانە بووم نەمدەزانی لوتفی ژنە ئەم گەردونە دەسوڕێنێ ئەم گەردونە دەسوڕێنێ ئەی جوانترین ژن تۆ لە دڵمدا جوانیەکانت کوشت هەزاران وشەم بە حەسرەتەوە سەریان نایەوە ئەوە ئاگرە چی بوو بە چاوەکانت لە گیانت بەردام خۆ ساڵانێکە نەدادەمرچێ نەکوژایەوە نەدادەمرچێ نەکوژایەوە بۆ ئەو شارەی لە خوێنمدایە هەرگیز حەز ناکەم جێت بێڵم بۆنت لە سینەمدا ببڕێ لە باوشت دوورکەومەوە بیناییم ڕەشدا بگەڕێ چاوم بە تۆوە ڕۆشنە هەولێرەکەم تۆ گەنجینەی چەندین سەدەی تۆ هەر قەڵای بەرخودانی ئەی شەکرە شار مانا بەبوونی من دەدەی مانا بەبوونی من دەدەی لە نێوان سیمای جارانم نەماوە خەم و کۆبان ڕەنجی بردووم هەست بە خۆشی ژیان ناکەم لەم ڕۆژگارە بە زیندویی دەڵێ مردووم هەموو ژیانم حەسرەت بوو لە ڕێیاشق و نیشتیماندا ناشق سۆزێکی پێدام نەنیشتیمان خەندەیەکی بە لێواندا لەم نێوانە ئەوەی ماوە من و مشتێ خەونی زراو ئەوەی ماوە تاوگەیەکە لە یادگاری دەڕژێ لە چاوژی دوو چاو دەڕژێ لە چاوژی دوو چاو وازمانت داگیر کردوم پەیوم پڕ لە بۆنت بووە وابیستنت داگیر کردوم جگە لە دەنجی هەناسەت گوێچکەم ئاشنای هیچ دەنگێکی تر نەبووە هیچ دەنگێکی تر نەبووە لە نێو هەموو چرپەکاندا چرپەیەک هەیە هێندە شیرن تک تک دەتچێتە نێو هەستم بەسە بۆ من
لەم گەردوونە فراوانە ڕازی ژنێک بەهێمنی چرۆ بکات لە هەڵبەستم لە هەڵبەستم. تۆش وەک هەولێر هێندە پەیوەستی خۆت کردوم، لە خوێنم چەکەرەت کردووە کە ناوت دێ تووشی دڵە خوڕپە دەبم، دەڵێ جادووت لێم کردووە دەڵێ جادووت لێم کردووە. نامناسیەوە ئێستاش لێوم بۆن مێخەشی لێوتی لێدێ، ئێستاش لەپم بۆن خوناوی سێوتی لێدێ. نامناسیەوە ئەی ئەو کەسەی هەموو عمرم لە ڕێ بزەیەکت دانا، ئەی ئەو کەسەی دەستت بەردام نوقمت کردم لە گریانە. چەند دڵتەنگ و هەراسان بووم بەو شێوەیە کە تۆم بینی، خوێت کردەوە بە برینم تۆ نازانی. لەو ڕۆژەوەی کە ڕۆیشتی چە حەسرەتێک وەکواگر، بەربۆتە ڕۆژانی ژینم بەربۆتە ڕۆژانی ژینم. تۆ هەمیشە وەکو ئاقیق لە مۆرخیمی وشەکانمدا دەدرەوشێتەوە، ناکرێ بمرم بێ ئەوەی کە جارێکی تر نەبینمەوە. تۆ لە شوێی ئەها مەرگ چۆن دەنووچی، لە مۆنادی بوونم دەدا لە مۆنادی بوونم دەدا. تا دوور نەبووی هەستم نەکرد خۆشەویستیت بۆ من ئاوا، تا دوور نەبووی من نەمزانی سووڕی گەردوون هەمووی لەسەر تۆ وەستاوە. گوێچکەم دەگرم دەنگت لە ناخم کب نابێ، دەمم دەگرم ڕۆحم لە ناوت تێر نابێ. چاودا دەخەم ڕێم دەگۆڕم هەردەم دەیتەوە سەر ڕێگام. هەر چوار دەورم بۆ خەڵک بێ، هەر چوار دەورم پڕ خەڵک بێ، بێتەوە هەر هەست دەکەم تەنیام. گەلێ سەیرە تاکو ئێستا من لە دووری چۆن ژیاوم، تاکو ئێستا مەرگ سەری لێ نەداوم.